بنای خوای گەورە و بەخشندە ئازیزان خۆشەویستان خۆشحاڵین لە هەڵقەیشتری بەرنامەی میوانی ڕەسەن. ئەمڕۆ دیارە مامۆستا ڕەزوان یەکێکە لە هونەرمەند و کەسایەتە جوانەکانی کوردستان بە خۆشحاڵییەوە لە میوانی ڕەسەن میوانە. بەومێدی متوانی بەرنامەیەکی پڕ لە ڕەسەنایەتی پێشکەش بێ ئەوەی بینەر بکەین. مامۆستا ڕەزوان بەخێر بێ. زۆر سوپاس دەکەم. باشی؟ سەحەت چۆنە؟ سوپاس دەکەم. بەخێر بە سەرچاو. زۆر سوپاس بۆ دەرفەتی. ممنونم. دیارە مامۆستا ڕەزوان جگە لە کاری هونەری ژینگە پارێزەکی جێی پەنجەی دیارە هەم لە کوردستان و لەو ماوەی پشنگایەکی کردەوە ئەمەش بڵێن مان پێدا کە بەرنامەیەک لەگەڵ مامۆستا ڕەزوان بکەین. بە خۆشحاڵی ئێستا لە تەک یەکدانی شتینە بە مامۆستا ڕەزوان خۆی بە یەوەی بینەر زیاتر بناسێنی ئەوزاتچینێنی و پرسیارەکەمان. مامۆستا دووبارە بەخێر بێ. سوپاس دەکەم. زۆر سوپاس. فەرموو خۆت بە بینەرانی کەناڵی ڕەسەن زیاتر بناسێنە. سوپاس دەکەم. بەناوی خۆی گەورە مهربان ڕەزوان قادر ڕەحمان، دەرسی پەیمانگای هونەرە جوانەکان، دەرسی کۆلێژ، ماوەی 28 ساڵە خەریکی کاری هونەری ما بە تایبەتیش هونەری شێوەکاری و ڕازاندنەوەی قوتابخانەکان. مامۆستا چۆن بوو پەیمانگای هونەرە جوانەکان تەلبژار کاتی خۆی؟ سەرەتای کاری هونەری من دەگرێتەوە قۆناغی سەرەتاییم ئەو کاتی ساڵی 89-88 ئەو کاتی قوتابخانەی سەرەتایی بووم. بەشداری پیشانگایەکم کرد هەم لە بواری شان و هەم لە بواری شێوەکاری. بەحوکمی ئەوەی ئەمنێ خوێندنەکەم عەرەبی بوو، قوتابخانەیەکی عەرەبی بووم. مامۆستایەکی شێوەکاری زۆر بەتوانەمان هەبوو، ناوی مامۆستا ئەمیرە بوو، یادی بەخێر لێرەوەش دەستی ماز دەکەم. یعنی ئەو بووە هاندان و پاڵپشتییەکی من لە بۆ کاری هونەری. سەرەتا ڕسمی دووتارێکم دروست کرد لەگە تەنەکتەرێکی، یعنی زۆر پێسەرسان بوو. گوتی ڕەزوان دەتوانی ئەو وێنەی لە پۆلی دووبارەکەیەوە؟ گوتم بەڵێ. هەر لە پێش مامۆستایەکەی دووبارەم کردەوە و بەشداری چالاکی قوتابخانەکانی پێشوچی چالاکی قوتابخانەکانی پێکرد. پلی یەکەم بەدەستێنە لەو تابلۆیەی. ئیتر لەوەوە حەز و خولیای هونەرم زیاتر بوو. ئەو مامۆستایەش بووە پاڵپشت و هاندەرەکی باش و ساڵی دواتر بەشداری پیشانگە بەشداری شانۆگەریەکەم کرد لەگەڵ چالاکی قوتابخانەکان لە شاری دهۆک بەناوی قەندیلۆکەوە. ئیدی لەو کاتیەوە پەرەی هونەری زیاتر بوو و بەخۆشم حەز و خولیام زیاتر بوو. دوای راپەڕینیش هەڵەکم لۆ ڕێکرد، چوومە پەیمانگەی هونەرە جوانەکان، پێشەش پەیمانگە هونەرە جوانەکانم کرد و لەوێ وەرگیرام و بە پلی نایبیش تەواوم کرد. دەست خۆش بوو. چۆن بیری لەوە کردەوە بچێ کۆلێژش؟ کۆلێژش یعنی تۆمۆحی ئینسان زیاترە و بڕوانامەکەش بە ئەکادیمیتر دەبی و لەلایەنی زانستی و ئەکادیمیەوە دەتوانی ئەزموونێکی زیاتر پەیدا بکەی و مامۆستای زیاتر شارەزایی لوت پەیدا دەبیتن و بۆ حەزم کرد ئەو ئەزموونەش تاقی بکەمەوە، ئەویشم بەسەرکەوتووی تەواو کرد. دەست خۆش بوو. مامۆستا زۆر زار هونەرمەندان هەم پشنگای هاوبەش دەکەنەوە هەم پشنگای تایبەت. بەڕێستا ئێستا چەند پشنگات کردیتەوە؟ لەوەتی کارکردنم زیاتر بەشداری زیاتر لە 200 پشنگای هاوبەشم کردیە، چ لە ناوەوەی وڵات و چ لە دەرەوەی وڵات. و پیشانگا تایبەتیەکانیش هەشتا بۆ کۆتاییانە کە جەنابیشتا ئامادە بووی هەشتامین پیشانگای تایبەتم کردەوە و تایبەتمەندی ئیشکردنی منیش لە سروشدایە بە تەکنیکی چەقۆ و فلچە. و ئەو پیشانگایانی کەوا لە دەرەوەی وڵاتیش بەشداریم کردیە زۆر جارانیش بڕوانەمەی تایبەتیم وەرگرتیە و لە شاری هەولێرش وابزام تاکە هونەرمەندم ئەگەر بە خۆم نەیلم دەبڕوانامەی دکتۆرای فەخری دکتۆری شانازی مەرگتیە لە وڵاتی مصر، لە ئەلمانیای، لە لیبیای، لە تونس و لە پیشانگایەکی هاوبەشی وڵاتی تونس لە وێنەی کاریکاتێری توانی پلی دووەم بینم لەسەر ئاستی وڵاتانی عەرەبی. جوان ئەنی باسی وەت کرد بەڕێزت هەم تابلۆش دەتوانی هەم کاریکاتێریش دەتوانی کاریکاتێر تا ئێستا پشنگات کردەوە؟ نەخێر، بەس تا ئێستا لەوەتەی کاریکاتێری دەکەم 500 کاریکاتێرم هەیە. حەزیشم کرد لە دەرفەتەکی پیشانگایەکی گشتی پێ بکەمەوە. ئەو کاریکاتێرانەش زیاتر تەنز ئامێزە ئەو کێشانەی کەوا لە کۆمەڵگایە ڕوبەڕوومان دەبتەوە بە درژای ژیانی ڕۆژانەمان، یعنی لە هەموو بوارەکاندا کێشاوتم. بەشێکی لەو کاریکاتێرانە لە گۆڤار ڕۆژنامەکان بڵاو بوویتەوە. دەست خۆش بوو. مامۆستا ڕەزوان باسی تابلۆکان کرد کە دەربڕی سروشتن. هەزناکەی کوردستان زۆر دەوڵەمەندە لە ڕووی سروشتەوە. سروشتەکی جوانی هەیە، هونەرمەند بەخۆی تابلۆی دێتە بەرچاو. یعنی ئەوە چ ڕەنگدانەوەکی دەبێت لە تابلۆکان؟ خۆی زۆر گرینگە ئەو هونەرمەندەی لە بواری سروشت کار دەکاتن، یعنی تەکنیکی سروشتی لە گرینگە. ئەو سروشتە جوانە دەچێت هەر شوێنێک بەخۆی خۆی لە خۆیدا تابلۆیەکە.
زور زارانش کاتی ام دسمه گشت و سیران کامیرا چی لگل خوم دم یان لرگی موبایل کما زور دی من جوان دبینم او کان یا او کا او دارک او تیاک ایدی لو تابلو یک دروز دویتن کدی مو مال سری رسم کان دکم یعنی و خوم اند زین سروشت کومل رنگ چی زور زوان تی ده هر چن جی ایشی تی دکی رنگ کان تی ده تاونه بیتن بو ایش کردنی سروشت زور فراوره لکوی گشتیش اما که سروش دروز دکین پیامه چشمان هیا پیامه که اویا جنگا پاکو خواهینا بلام او دستکاری مروفکان پیسی دکن بسی جنگت کد برز درول تیه لروش جنگا وش چید لبا جنگا کردو؟ اما رخ راوک من هیا رخ راوی شاویر بو شیاری جنگا هر ناوکش من جنگی گل شاویر او جایی که اولا ناوسا شاخاوی کن ترویتن ورزی بهار گل چی مورد گریتن او رخ راو تاکر رخ راو لهم عراق و کردستان سرزم اندام مکانی ما مستان او خوبخشی و انجی اویا یعنی بپی تو انا اما پلانک من هی دمانوی لنی قطاب خانه کند هوشیاری بلاو بکینه و هوشیاری جینگی هوشیاری پاکو خیوینی هر لمندالی و کوا بتوانین او مندال لو رابینی لپاراس نی جینگا لپاکو خیوینی جینگا حسب پپت شاریتی بکاتن بو لزرب قطاب خانه کان بخوش علی و استا زورتین اندام من هيا زگلوی کوالا دروی قطاب خانه کانیش چندین کاری پاکو خانی ما انزام ده لوانه رخ رای شاوری کم رخ رای بوتوانی اندامانی پرلمان کوب کاتو کاندیانی اندامانی پرلمانی عراق و کردستان سیرانگا کنیا پی خایم کاتو ببی او ارتلام بویچ از بچی کاتن آمان زکی لوی بیتن تنیا پاراسنی جنگا و پاکو خانی جنگا هر و حال سالی 2016 توانی من 150 هلان دروز بکن لبوبالند چیوی کن لناوتا شاخوی کن و ناوتا کنی بغاباتی بیستان و کنززانی هل ماواسی اوی خوش علی بو کوا دوباره سردن ما کردو زربه هلان کن فرخو هلکی تدابو زگا لوانش هل ماتی پاک کردو من لناو شاری هولیر زور انزام ده لگرک کن لپارک کن لسیرانگا کن و بردوامیش لرگی رکلام و هوشیاری بلاو دکینه و ځکه له وشه بخوم هلمتي رازان نو مه بردام سالانه له خطاب خانه کان هر خطاب خانه کې اگر بیر رازین مو مرزي من اوه کوا د بیتن دو تابلو جینګي پاکو خاوین ته دابیت دست خوش بیم ام استاد ام استاد زی پنځه دیاره در له کانال رسنیش جوړه چې ګور رازان دینه و بخو بخښانه مده خوش لري لکه قرضاري ما مستاینه سپاس تک او قرض کد دینه سپاس تک سپاس تک ام استاد به وینې سره لانه شتري شانو بس شانوت کې چون دبره لشانو بزانی تابلو تلویزیون بوار شانو حزم لشانو د کر براسی بس بهوی اوې کوا حزو خلیام زیاتر بو زو زارنج داوند یک دیمه لبوار شانو رولی اکثر بجرم بس خو ابداع او داهنان کی خوم لا اشکرنی تابلو شوکاری دی ته بو زیاتر هلو تقلای کم لبو ابوار بو جان ما مستیچ رنگ دانو کس لسر هه یعنی لا سایکل نو ته بی له هنر کد یعنی زور زارن یعنی هنرمند هی پیو سر سام دی بیتن است ما بون منا له ولری هنرمند باندې له انا ما وس زوهر زوهر عمر کوا سالان شي دور دریجا لبواری سروج دای زکات ما مستهمن براسی امن زور زارن سودم له انا ورګتیو وسر سام ایشکان وان شم زور هول شم دا یعنی لا سای تابلو کان ما مکمو سرزمو تابلو یعنی چه شات تا است چند لبواری کار کردیم او 28 ساله یعنی اوی زور تابلوم چشاو بس اوی استعمایت و لماله بخوش دزنی بردام تابلو چشاند بتا برگرانی اگر تو فروش نبیتن یعنی هر شوی نشد نبیلیدنی استا 260 تابلوم لماله هیا دا چم دارن نار جلی گتن پیاو کو چو هره بره ولا زور زارن گلی گلی زور ما هنسی سر لبرو به خود زانی من جورک می به جورک گچ کیا اشکرتنی تابلوش سمو غرنگا برداما یعنی اتو دبی زل شتایبت لبا که شوین شتایبت هبیتن زور زارن ای مالا و پیز دبیتن او هرش ما نرس دک بس اما هر خوم برداما مقاوم مقاوم برداما دست خوش ما مست مست برنامه کبر کو تای درو دمه یاند کو سر کم بخیر ایم پیدوانی له کوردستان شته نه گشته او استیک تابلو بکردره له شونه گشته کان له مالان له چای خانه کان له شونه کلتوري کان بدري بله پیدوای چې بکری لوی کا هم له هم مال تابلو هبی خو یوی ما یې نګرانی هنرمنده لوانی هنرمنده ما وی 5 سال ما وی 10 سال اجده کاتن به هوا او تی او پیشنګای شته بت وکړته بکاتو کدکاتو او یې نزور نه خوش نګرانی نفروشنی تابلو کانه
بتعبت شلاني برسا حكومية كانوا سنتر وزارة كان بوي بيوس اللاين بيوان دار كان بتعبت وزارة روشنبيري يعني برنامج هبيتن يعني لو بو وزارة كان لبو دزقا كان لبو سنتر كان يعني مرضى شان لبو دابني لاني كم هنرمندك بشانقاي شي دكاتو بتواني دو تابلو سي تابلو اللي بكريتن لكم الله كل دوارش ما نبي تكلتور براسي كرينوي تابلو زور زارن دبين أو تابلو سيني أنا هر فوتو يك رسمك جيرايو ذكرناه بو أو بو تبارك رهني شل سر هنر مندان يعني ناتواني ببردام أم ك لو بشان جاي سي تابلو إني ما أجد كم حتما أو تابلو أنا مصرفي هي كريني تارتي كريني تابلو كي كريني سبوق كي أجر أم فروشهم هبيتن أو دتوان بردام بيشكي خومدم بلام أجر فروشهم نبيتن يعني ناتوام أبر دامي بدمو وناتوانم زوزو بيشان جاش بكمو بوزر جرينجا دولة من دكانش أواني خان كومبانيا كان يعني دتواني لبود زواني وزارة كان أما وخد زاني وفدو سرداني قنصلي ولاتان من هي يعني أو تابلو أنا بنرخشي يعني نارم زور زور نرخشي هرزانش بكرنوا ببيتا بالبشتيك وهاو كاريتش لبو هنر من دكانو هم أواني دتواني بيكنا دياريك او کلتوری خومانه وینه خومانه هنرمندی خومانه به خومندسان هنرمندانی خومان هنرمندانی کورد آسیان زور برز سی وای کمتنی له هنرمندان درو لبرسی هنرمند کله درو دیتن او انده خدمت دکری پال پشتی دکری للانی دارایو للانی راګان کان گرینج اشتوای پدن بو اوش وای کردیا کوا بوبت خمونی گرانیک لدلی زور به هنرمندانی کورد دست خوش بی پروژه آینده چه ماست پروژه ایندم کنوی پیشانگه چی تایبته بشوازه چی جیواز دوباره بکره هنانه ویا اگر هاوکاری پالپشتی ها بیتن انشاءالله دتوان لدرفته چی زوده بیکم او دست خوش بیمان مستا زور سپاس تو چیت گشته گمه لبیل من کرده بی قصه کل ناخ ما بی فرمی بیدر چین زور سپاسی کنالی رسان دکم براستی کنالی رسان پیشنگا و شوینی ناو دلی خوی همان کردی توا لهمو بونو آهنگ کان آماده بونی هیا گرینجی و کسان داد براسی کوا لبواری هنر روش گره روش کاریان کردیا درفتی نبوا لکنالا کان دی بدر کون براسی رسن بوتا خطاب خانه بودر خستنی زور بحری جوان و هنرمندی جوان هیوادارم سرکوتو بون و روری گرینجی خلاوشیاریش برز درخین لبواری دا بردام لبواری دا هر سرکوتو بی زور سپاس مام سر زوان خیلی سر چان سپاس دخن عزیزان خوشویستان میوانی و رومان چند بهره هی لو بهرانه که تابلو جوان دنخشینی بشه وازا چی او سرش سر رازا و من پی زیاده درازین تو و هر وال لبواری جنگا جی پنزی دیاره مام سر رزوان و کسا چی خو بخشو ماندو و لجیان دا با امیدین حقی و ماندو بونه بدریت تو این دا بواره هنری کش دا زی پنزی دیاره با امیدی ها بردامید دوباره دست خوش بگم سر رزوان دوست عزیزان خوشویستان بینرانی کنال رسن تا برنامه اشتر و تا میانشتر بخواتان دست بیرین خواتان نگر